مسرور بارزانی خونی پلە بەرزکردنەوەی فەرمانبەران دەخاتە ژێرگەڵ. کابینەی حکومەتەکەی مسرور بارزانی بە فەرمی کۆتایی بە سیستەمی پلە بەرزکردنەوەی فەرمانبەرانی مەدەنی دەهێنێت و هەتا مسرور بارزانی لە لووتکەی حکومڕانی هەرێمدا بێت، فەرمانبەرانی مەدەنی پلە بەرزکردنەوە بە خۆیانەوە نابینن. هەرچەندە ماوەی 6 ساڵە پلە بەرزکردنەوەی فەرمانبەرانی مەدەنی لەلایەن حکومەتی هەرێمەوە ڕاگیراوە، بەڵام بەپێی بڕیارێکی نوێی حکومەتی هەرێم، ئەگەر لە داهاتوودا پلە بەرزکردنەوەی فەرمانبەرانیش بکرێتەوە، ئەوا شێوازەکەی بە تەواوی دەگۆڕێت و حکومەت ژمارێکی کەمی فەرمانبەران هەڵدەبژێرێت بۆ پلە بەرزکردنەوە. ئەم بڕیارش بە تەواوی فەرمانبەرانی نیگەران کردووە و پێیان وایە بابەتەکە پەیوەندی بە نەبوونی پارەوە نییە، بەڵکو حکومەتی هەرێم لە سەردەمی مەسرور بارزانیدا هەرگیز نایەوێت جارێکی دیکە بۆ بەرزکردنەوەی پلەی فەرمانبەران بگەڕێتەوە. بەپێی بڕیارەکەی ئەنجومەنی وەزیران لە مەودۆ پلە بەرزکردنەوەی فەرمانبەران پشت بە تەواوکردنی ڕاژە نابەستێت و لە ساڵی ئایندەوە بەپێی سیستمێکی نوێ دیاری دەکرێت و پلە بەرزکردنەوەی فەرمانبەر لەسەر بنەمای لێهاتووی فەرمانبەر دیاری دەکرێت. بەپێی بڕیارەکە لە هەر وەزارەتێک بە فەرمانی وەزیر لیژنەیەک پێک دێت بۆ پاڵاوتنی ئەو فەرمانبەرانەی شایستەی پلە بەرزکردنەوەن. عەبدولحەکیم خەسرۆ، سەرۆکی فەرمانگەی هاوئاهەنگی و بەدواداچوونی هەرێمی کوردستان، دەڵێت ئێستا ئەنجومەنی ڕاژە سەرقاڵی ئەوەی دەستنیشانی بکات چەند پلەی بەتاڵ و چەند پلەی بەرزکردنەوەمان پێویستە. عەبدولکەریم خەسرۆ ڕوونیشی کردۆتەوە لە هەندێک وەزارەت و هەندێک فەرمانگە ژمارەی فەرمانبەر زیاترە لەوەی کە پێویستە. ئەو کاتە پلە بەرزکردنەوە تەنیا و کەسانە دەگرێتەوە کە شایستەن، بۆیە ئەم پرۆسەیە وردە و دەبێت دادپەروەری تێدا بێت. بڕیارەکەی حکومەت لە کاتێکدایە لە بەرزکردنەوەی فەرمانبەران لە کەرتی سەربازی دەستی پێکردۆتەوە و لە کەرتی مەدەنیش لە بەرزکردنەوەی دادوەر و پەرلەمانتار و ئەنجومەنی وەزیران چۆتە بواری جێبەجێکردنەوە. لە هەرێمی کوردستاندا 1,251,000 موچەخۆر هەن. لەو ژمارەیە 751,805 کەسیان فەرمانبەری سەربازی و شارستانی. مانگانە حکومەت بۆ پێدانی موچە 895 ملیار دیناری پێویستە. لەم ژمارەیەش تەنها 380,000 فەرمانبەری مەدەنی هەیە و لە 2016ەوە پلە بەرزکردنەوەیان ڕاگیراوە.